احتیاجم تقریبا یعنی هێشتا کاتەکەش تاونێک ڕاست هاتمە دەرێ. سافرە دەگە برادەرە خۆشان عائلە. بەخوای ناوێرم قسە چ بکەم ئەگەنا ئەمگۆ. نا واللە دی قسەکە هێندە خلاص. بەخوای لەگە ژنا نەچیە بەهەشتێش بەس دەی. ئەی وەڵایی هەر دەخۆم و دەنووم و تیکتۆکەکەی دەکەم و سناپەکەی دەکەم. سورە سورە مێردیشت کردیە سورە سورە ئاتو مێرد نەکردیە؟ نا وەڵا. عیلاجش لێ بەس واللە ئا بزانە سورە زوو سەرف بووە چونکە جوانە. زوو ئەمنیان برد. هێ بحەقی لا اله الا اللە بچمە عومڕەی ئەز دێ بۆتە دوعا کەم بەرامبەر بەردە ڕەشەکە. شکلێ. لە داکە عەڕەبەکەی بم پێویستە فەحسەکی DNA بکەم. ئەمن شۆکم ئەوەی سورەکەیە. ونیە لەوانەیە لە داکە عەڕەبەکەی بم. دەم باش بینەرێ پایتەخت میدیا. هەڤڕۆ مە بەرنامەێ ڕێبوار هینایتە دەڤەرەشێ ک مرۆڤ بە سانایی لە دیمەن و سروشتێوێ تێر نابیتن ئەویش هاوینهەوارە ئاموزاکانە بە بادینی هاوینگەها پسمامایە لە قەزا خەلیفان. بینەر بن. دا ئەز بسمەنک ئەڤەی ئوی بسم اللە لە سایەی سەرێ ئەڤە هەی ئاویش من نەبەتن ڕاست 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 پار نادا دەرێمە ئۆی لۆ پاردە پار نادا ڕاستە ڕاستە دەگە تۆ ئاخ بم دوو قسا دەیکەن یاڵا باشی باشی سارە خان. باشم الحمد. عارێ تو. حارێ تو الحمد لله تو کوی حارێ تو باش. وەڵی باشین. مارێ داپیرمی سورچینە. ئەدیە تو بخۆ چی؟ ئەمە شێخ مەمودینە بە شانازیەوە. ئەتو لە چێ دێ هاتی؟ ئەمە لە قەزای خەبات ڕاهاتینە. لە قەزای خەبات. بەڵێ. کەنجی هاتی؟ وەڵی سەعات 6 بەڕێکەتین تەقریبا 9 ئەوها 9 نیو گەیشتین ئێرە. لەگە برادەرە هاتی؟ نا وەڵا لەگە عائیلە هاتینە بەس برادەریشم لەگەرە. سافرە دەگە برادەرە خۆشان عائیلە. بەخوای ناوێرم قسە چ بکەم ئەگەنا ئەمگۆ. نا وەڵا دی قسەکە هێندە خلاص. بەخوای لەگە ژنا نەچیە بەهەشتێش بەس دەی. لە بۆ ماخرە لە بۆ. وەڵای خۆش نییە بەس دەی. بەس دەگە برادەرە خۆشە بۆت هەشقاڵە. ئەرێ وەڵا. ئەلێ گەڕێ. ئەتوو دەگە عائیلە هاتی وەختە دنیای بخۆی زەگە دەگە برادەرە بیدەچی. وەڵا هەفتەکەی دی لەگە عائیلە نەهاتم ئێرەمان کاول کرد دەیانگو کاکە پارەن گو دەدەینەوە کەپری بڕۆنەوە گوتمان ناچینەوە پارەی زیاتر ئەدەین. جا بۆ مشەشی نابی؟ چ بێم؟ دەنگتە خۆشە ئەو برادەری توش لێرا گوت بابە برادەری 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 تو گۆ دەنگی خۆشە بۆ مقامەشی تووە گۆ تووە گۆ حاشای لێ ئەم نەبوومە. ئەدی خۆدا پیرا من نەبووە تو دێ. وەڵی نازانم. ئەی وەڵی نەبینە برادەری تۆ گو یعنی هەندە. ئەخە دەنگم خۆش نییە گەنا گۆرانی ئەزانم. خۆشیش نەبی. چا بە هێمنی برێ. ئێمە عاجیش لێرە نیە عاجی. چ برێن؟ برێ چ سعاتە گران مقامەش. شعرە چ برێن؟ دێ ئەڵا وەڵی ئەوە لە گچکەیەوە هەر ئەو ئەو ئاوی بێخاڵ دەرێ ئاوەکەی بێخاڵ سۆڵی نایێ بمرێ ئەو کەسەی کوردستانی خۆش نایێ. هەر ئەوەندەش دەزانم زیاتر نا. ئەخرەوە بەخڕی بوو ها زانی. کورە ئەمە سینگلین داماوین کورە هەر لێی گەڕێ. چ بەحس کردیە تو سینگلی ئا نەمام چ شۆل پێیە؟ وەڵاهی برین چ سارە خان. ئێ ڕاستە ڕاستە سافرە سینگلی خۆشتران دوقۆلی. بە قورعان برێم. برێ کادی برێ. وەڵاهی لەگە خێزانی خۆت بەتەنێ بێ بەتەنێ بەتەنێ. یعنی عایلە مالی شتەگە نەبی؟ نا نا بەتەنێ دوو قۆری. هەر ئەوەندەشت خۆشە تا ژنت هەیە. گوێ لێیە؟ نا نا کورە نەکە ڕا چاوەکەم. ترسنۆکیشی ها زانی؟ بە قورعانم ترسنۆک نەم بە زۆم لێ هاتیە زەلامۆی لێ هاتیە. ئێ باس توێ بێ سینگڵە ماکە یعنی. ئا شتەکەی. دەستخۆشی لە کەناڵەکەتان دەکەم پایتەخت کەناڵەش سەرکەوتووە هەردەم لەگە خەڵکیە. یانی چەواشەکاری ناکا ئیسباتی ناکا هیچ فەرقەکی نییە دەستان خۆش بی ئەتوش بەرنامەکە زۆر جوانە دەستخۆشی لەو برادرانە کامێراوانە لە تو دەکەین سەرکەوتوو بن سپاس. بینەران وەخت بوو هەتا گەیشتمەوە عایلێ وەخت بوو ئاویش ئەمن ببەتن. سلام علیک. باشن حالن. بەخێر بێ سەرچاوم سواس دەکەم. سەلام. حالت و وەزعت. الحمدلله لە خوای بەرز الحمدلله سواس دەکەم. خوشتیان گوڵ شیر هاتنە. وەڵا لە هەولێر. لە هەولێر هاتینە. کەنجی هاتینە سعات چەند هاتینە؟ وەڵا تەقریبا دەوری سعات 11 ئەوها لە گەیشتنە ئێکەن. سعات چەند؟ دەوری سعات دە و 11 ئەوها گەیشتنە ئێکەن. کەنج لێرە هەبن؟ وەڵاهی بتەمای هەتا ئێواری ئینشاڵڵا. ئینشاڵڵا. سیارە منیش هەر تبیە ببێم خواردن چۆ هینایە. وەڵاهی هەر ترش و هەر بەرگەی و برنج و گۆشتە و ئەو شتانەیە. ئەرێ وەڵا. لەگە عایلێ هاتینە؟ بەرێ لەگە مارە خوشکم. دەبێن قلینا و تشتوێ لێرە دەبێن خواردن لێرە چێکەن؟ ئەر بەرێ ئا بەرێ قلینەمان هینایە و بەداران بە شیو لێ دەنێن برنج و ئەوانە لێ دەنێن بەرێ. ئەوەش چی تووە؟ هۆتلەتە نیشتە ڕوونیشتە خۆبایدان جۆلانە لەسە جۆلانێ. ئەوە پیاوێ منە ئەوە زاوەمانە. دەقەش بسمەنە پیاوێ تۆ. باشی مام حالێ تو؟ بەخێر بێ سەرچاوان خۆش بیاخوا. کو بوو هاوڕۆ دەگە عایلە و بڕیار و دابێنە ئێرە ها. وەڵا لۆ مەغرە کرد گوتمان با سەفەرش بکەین دەچینە هاوینە هەواری سەیرانگای ئامۆزاکان. بڕیارە تو بیان یا؟ وەڵی هەردووکمان بوو. ئارێ وەڵا هەردووکمان بوو وەڵا. بە ئیتفاقی هەردووکمان بوو. ئەوە هێشت ئەوەی هەر لەسەر قسە خۆی بێ یامە هەردووکە. ڕاستەکە لە دەوام بوو هاتەوە ماندی بوو بەرام ئەمە تۆبزی مە گوتمان دەبە هەر دەبێ بێ سەفرەکەی. یعنی دی بۆ نابێ لە دەوام. نەگەڕای سرعات گاتن یەکسەر هیناکیان لە بۆ سەفرەی. پێکەوە ڕێکەتین و گوتمان جەوەچی دەگۆڕین هاوینە و ئێرەش فێن کە خۆشە. هاتنە ئێرە بونگۆ بە قسە براژنێ بوو بەس خواردن ئامادەکاری بە قسە چێ بوو؟ قسەی خێزانم بە قسەی برا گەورە نییە. یعنی بەس ئەتوو هینان ئێرە و خلاص. یاخا بەخۆم کابانی شیوێمە لەبەر هەندێ. قسەدا من کە یعنی بێ فلان خواردنێ چێکان و ئەو شتان. لا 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 حەقیان نییە المهم لۆ حازر کرێ و تەواو. ئەمە ئەشیاکەی دابین دەکەین ئەوانیش حازر دەکەن. Ez keçekekî sêwî bûm Ez ê naçarde salî bûm Bavê me ez dame kalekî Ez firotim wek malekî Niha ma me jinekî bî min gelek توش ئاخم خا. نام نازانم باخم. بابا دێزانی باخڤی. بە خودێ من نازانم باخم. ئێ بەس چاک و چۆنی حالێت و وەزعی. الحمدلله. دێڵە. سوال. سوال. لە چێ دەهاتی؟ لە هەولێرە. لە هەولێرە. ئێ تەگە چێ هاتینە؟ لە هەولێر هاتینە تا ئێستا هاتینە هاتینە سەفرێرە و جێوەکی خۆشە و فێنکە و جێگایەکی باشە و ئەمینە و خۆشەوە. تەگە چێ هاتینە؟ لەگەر خێزانەکەم هاتین مندارەکانم و خزم کەس هاتینەوە. خالت حالت الحمد لله خوای بەرزیار بێ. سلامت بی وەزعێت و. وەڵا الحمد لله. ئەبا گو چییە؟ ئەوە پیاوەکەمە و ئەوەش کچمە ئەوەش کچمە ئەوەش کچی. ماشەڵڵا ماشەڵڵا ئێزا دەزمە نیۆکە هەردوو چیژێت و کات و جێم بکەوە تو جێم بکە هەی هەی جوانە جوان ئەبە هەردوو چیژێت و نا؟ سبحان الله خۆ پێک ناسن. ئەوە دایکە دووداکم ئەوەش بە خۆمان سێڕەشەکەیە. دەکەم ئەم لە داکە عەرەبەکەی بە. ونیا شکلێ. لە داکە عەرەبەکەی بم پێویستە فەحسەکی دی ئێن ئەی بکەم. ئەم شۆکم ئەوەی سوورەکەیە. ونیا لەوانێ لە داکە عەرەبەکەی بم. الله تەمەن درێژ بن ئینشاءالله. سەلامەت مەمنون. سلامت بی. ئێم حالت و؟ سوپاس سەلامەت بێ. وەزعێت و باش؟ وەڵا باشە سەلامەت بێ یاخوا. سەلامەت بی. ئەبە چی تو نا؟ کچی پرکم من. بکڕە هاتینە سەفرە؟ ئەرێ وەڵا. باشە سافرە یعنی جلجێ کوردی ئانگۆ بێ جلجێ کوردی کو دێ بیتن؟ کچە گەرمە گەرم سوتاین. ئەسلە بە جلکانە گەرمە. نا وەڵا فێنکەوە خۆشترە. سبەینەکەی بهات بان جلکی کوردیمان لەبەر بوو ئێستا زۆر گەرمە. وەڵا سبەینێکە سبیانە من ئەنگۆ نەدیتێ نەخۆدا خاصی بەنەکە. جارشکە نەچە بچی. ئەو جارە کراس کوردی لەبەر دەکەی. ئینشاڵڵا. بەزانی چی سافرە یعنی جلجێ کوردی جوان. وێ ئاخر بە معەدەلیش خۆش نییە چونکە سبەینێش لەبەرمان بوو. ئێ تەواو تەواو دانەشی کوردی؟ ئەدیکۆ طبعا. ئێ شکل نادە ئەنگۆ خواردنیش تێکرد بیتم دیارن. ها پێدەچی؟ شێ ناسی. کەمان لە پشت کامیرەیە. وەرە وەرە چی بۆ ئەنگۆ تێکرد؟ برنج و مەرەگە و گۆشت. خۆش بوو. وەرە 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 چ بۆیان تێکرد؟ وەرە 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 دی قساکەی وەرە. وەرە چیژێ وەرە ئەبا بە خڕ دلچێ ئەوەنە کوی وەز. سپاس مەمنون. سەلامەت بی ئینشاڵڵا. ئەوە خواردن بۆیان تێکرد؟ بەڵێ. ئێستا تو بۆ پەوانە چێ نەیکرد؟ ئێ وەڵا چ بکەم، خواردنی منیان پێ خۆشترە. چ بۆوان چێ کردبوو؟ وەڵا برنج و مەرگە و گۆشت و شتی وا بوو. دی یعنی بەس برنج و مەرگە بوو، تو خواردنە دیکە نەبوو؟ جا بۆ وەڵا ئێوارە شتکە و شتی وایە دروست دەکرێ. ئەزانم بەس یعنی مەقسەدم نیوڕۆ. ئێ نیوڕۆان هەر وایە، جومعە خۆ دەزانی خواردنانە دروست دەکرێ. ئەڤە چی تووە؟ برادەرین. خوشکمە. خزمی دوورین بەس برادەریشین. خزمی یعنی مانە سەفرەکە عایلیە پێکەوە شکلەیەکن. ئەڤە ئەنگۆ ئەو سەفرە ڕێ کردیە کڕ هات. بەڵێ. هەر ئەمە سەفرە ڕێک دەخین. سەری فتنەیان. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا. لە ماڵەوەش هەر وا دەڵێن، دەڵێن سەری فتنەر ئێوەنە. ئەمە ها ئەزانم دیارن دیارن. سەعبەتن هەر ساغ من ئینشاءڵڵا. لە هەولێر هاتین ئێرە؟ بەڵێ لە هەولێر هاتین. هەتا کان جدی لێرە هەبن؟ وەڵا تا شەوێ درەنگ لێرەینە. لە دوینێوە لێرەینە هەتا شەوێ درەنگ. درەنگ دەچینەوە. لە دوینێ ڕە هاتینە؟ ئێرە خۆشە؟ ئەرێ وەڵا. زۆر زۆر خۆشە. ئەمە هەر دێینە ئێرە ناچینە جێگا. ئەرێ وەڵا. وەڵا بەڕاستی ئێرە خۆشە. تەبعەن ئەرێ وەڵا هەموو جار هەر دێینە ئێرکوانە خەلیفان. ڕێز و یعنی ماشەڵڵا ڕێزتان لێ دەگرن، قەدرەکی جوانتان لێ دەگرن، یعنی زۆر زۆر باشن. تبیا هۆ بیتن، تبیا هۆ بیتن نییە؟ کاوەرە سوورە دەگاش دەگە سوورەی باخەو من نییە ئەوە جەماعەتێ ڕەش ئەسمەرە. ئێ سوورە گیان کوی؟ باشم سەلامەت بێ تو باشی؟ سەلامەت بێ. سەلامەت بی ئینشاءڵڵا سوورە هەر هەبی ئینشاءڵڵا. سەلامەت بی لەگەر توش. گەلەکە قشتە. ئەبا چاوێت و ئی خۆتان عادەسەن؟ نا ئی خۆمە. ئەز دەگان گوهی بە فەحسە دی ئێن ئێ. نا ئەم پێویستم بە فەحسە دی ئێن ئێیە. چونکە هەمیان ئەسمەرن. بەس منە هالەمە. یعنی ماڵان گو کەسی چاوشینە؟ باپیرم چاوی شینە، منداڵی خوشکم چاوی شینە. کەس چاوی شینە بەس ئێوەش ئەوەش چاوی شینە بە منداڵی خوشکم و خانمان. ئەدی پۆزی خۆی هەیە؟ ئەوانە ئەنگۆ ڕەشن ئەم سپی. پۆزان لەسەر لێدەم درم ئەم سپیمە بەس ئەنگۆ ئەسمەرن. ئەدی ئەو هالە تاچی لە ناو خڕە. ئەدی کو. شیرنن زوو دەست نەدران. سپی خین ساردن وەنینە. ئەس هاتم کەتە دلێ من حەی وەڵا ئەنگۆ قشتە وەڵا ئەنگۆ لە ڕەشەکانن. زەن حەسوودن؟ سپی چاوشین. درما. ئەزانی چ؟ بێ ئەز بێ تەجمیل و بێ فعل و حیلە. بێ تەجمیلم بەبێ مکیاجم تقریبا یعنی هێشتا مکیاجەکەشم تاو نەکڕا ساتمە دەرێ بەس گوتم با خۆمیان پێ نیشان بەبێ تەجمیلم. هەر دەبێن گولم وە دەبێن گولم. بالضبط ئەم لە دوڕە بریقە دەدەمەوە. لەما عەقڵتر بوو ئەلحەقی. حیلەنە. دەزانی کووە شەرت بیرروڕای پێشینانە، بیرروڕای پێشینان شاعیر و گۆرانی بێژ هەموو لەسەر ئەسمەری گۆرانی دەرێن، هەموو چاوڕەش قژڕەش. خۆ بە شەڕک نایەن. ڕاستە ڕاستە دەرێ لەسەر ئەسمەرانە ونیە ئەخر نەیانتوانی وەسفی جوانی سوورەکان بکەن لۆیە وەیان نا. وەڵای شلایە تومە. بالضبط نەیانتوانی وەسفی بکەن. کاکە ئەڤە هەردوو خوشکن دێنکێ. یعنی نزانم شۆک بوویمە بەس ماشەڵڵا ما. زۆر کەس دەرێ پێ ناچن ئەگە خوشک بن بەس خینتانە بۆ یەک دەچێ. نا وەڵا پێک ناچن. پێک ناچن؟ نا دەرێ تەبیعاتتان خینتان. زانی ئەوەنە مردن لۆ چایە؟ مشکیلە خوانە 100 ژن لێرە نە بلێ چاچی ئەوەنە دەنێ. مردن لۆ چایە؟ ئەوە تاخیر بکە کاکە. نا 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 نا. عاجی. ئەوێ ڕاستە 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 ڕاستە. ئاتو شەژی ئەوێ خواردن وا چێ کرد؟ بەڵێ. چاو تشتیش عایدینگۆ. جوانە. ئا لە خزمەتتان. خۆ دەگەوانە باخۆ. مادری سەوانەی خۆشە بخۆ دەوێنە؟ ئەرێ وەڵا. لەگە ئەرێ لەگە سوورەکەی داخۆم چیشە سوورەکە گەلەکە قشتە؟ بینە. سوورە تازە بوو کە بە لێدانمان مەدا. بووکە؟ ئەدی مارە کرایە بەدەست جیران. سوورە. ئەرێ وەڵا. سوورە مێردیشت کردیە سوورە قەوماندی. سوورە. ئاتو مێرد نەکردیە؟ نا وەڵا. عیلاجش لێ بەس وەڵا بزانە سوورە زوو سەرف بووە چکەی جوانە. زوو ئەمنیان برد. لە ژیانەکەی لە خۆی جوانترە. والله یعنی خسار نەبووە خۆ؟ نا نا. ها دخەمی خۆ. خسار دەکەم. بەس 7 ساڵ لە خۆی گەورەترە. مشکلە نییە ها خالت مهم گونجاندنە و دڵخۆش. ناوی بیلارە. وەڵا تبیە مەمنون بیتن. عادی ئاس کوڕمم دە حەزت. بەس ئەوانە بە فلسە چی ناسن؟ ئەوانە ئەسمەرن. ڕەشن ڕەش نەبێ ئەسمەر. نا والله ئەخر دەزانم دەزانم خۆ دریوی دەدەیەوە. نا نا بەس بۆ خۆشیە والله. کاشخانە جوانن مساقەفن ڕێک و پێکن. سەلامەت بە قوربان. بەس بینەران لە مێردەکی چێمە ئەتوش بێ مێردی؟ نەخێ مێردم. بۆ بی نەخێر کاک. سوورە خۆش بی. سوورای برد. مەجالی نەدا. single ە. ئەوەش single ە؟ ئەوەش single، هەر سێکمان single ە. وەڵا زەیش single م. single ی خۆشە. single ی هەموو دنیا. تەوات بیا عیلاجش لەوانە بکەین. هەرێ وەڵا. وەسفاوی نایتە کردن چۆ خڵاس. گلەیشمان لێی بەخوای بە هیچ ڕازی نینە. چۆ چۆ تازە چۆ زا ئەوین گودێ بتەوە. ئینشاڵڵا بەسڕە بەسڕە. وای بێ ئینشاڵڵا بینەران حەزەکە. دقیق دقیق. ئێوەرە ئەتو دەرێ ئانی single ن. ئەدێ تو؟ ئەدێش نامەیش single م. ئەت single ی؟ ئەرێ وەڵا ئێ دەش عیلاجەکی لە خۆت بکە. ئێ دەگەمان ها مە هەر چار single ین. ئەوە بێ منەت ئەوە چۆن دە خلاص. بێ منەتە. ئەی سوورە ژیان ئەی سوورە ژیان. سەلامەت بن دەست و چاو. دەست چاویان گۆشت خۆش بە حەیاتم زۆر مەمنون. سەعبەتم کردن ها. نا نا احتیاج یەکتر. گەورە بیتن. دڵمان گەورەیە. سەلامەت بە قوربان زۆر مەمنون. لە چێ دێهاتی ها بڕۆ؟ وەڵا لە بەحرکەی بەری. کەنجی هاتی تەگەر چێ هاتی؟ وەڵا لەگە عایلی خۆمان بەری. ئیرە ماشەڵڵا خڕ عایلە نەخڕ پێکەوەنە. ئارێ وەڵا. خزم و کەسێتونە دایک و باب و خوش. بەری مارێک ئەوەی کچەکانم و. زاوا و خوشک و ئەوانە. بەری. گەلەکە زۆرن نیە؟ ئارێ وەڵا ماشەڵڵا تەقریبا لەوانەیە 17 بن 16. خۆشە قەلەباڵغ بیو نیە؟ ئارێ وەڵا. خۆشە ئیدی ها تزانم هزار تشت لێتەکردن بەینا نەفەرە بەس پتنێ بی خۆش نی. ئارێ وەڵا وێ قەرەباڵغ بی خۆشە بەس وەڵا جێیەکە هیچ خاوی نییە. نا وەڵا وەڵا نازانم زۆر زۆر پیسە بەخوای. داواکاریت یا بۆ خودانێ هاوینگەی بی. ئاری وەڵا بەس ئەوەیە زۆر زۆر گرانیشە. ئاری وەڵا. یعنی داواکاریت تو ئەبێ ئێرە پیسە و گرانە. ئاری وەڵا زۆر زۆر. یعنی برم هەر غورفەی بە چلێ بە پەنجایە زۆر زۆر ئاری وەڵا زۆر زۆر گچکەیە. ماشاءالله. ئاری وەڵا. پاشی دێ گەنینە خودانە تبیا کێم کە. ئەوانەش ئەو لێوانەشی زۆر زۆر پیسەیە بەس ببینی یعنی کەس بێزنا لێ لێوەکانی دانیشی ئاوەکەی هەر وەتێر. زانی چی ئەوە لەسەر چێ مینیتن لەسەر تو من و یێدی وێدی کە تێنە ئێرە ها خوارنا خۆی خۆن کە ئەسنەوە لازمە ئێرە خاوین کەن. وەڵا هەر بەخۆی پیسە یعنی برێم ئەوەی لێ نییە زبر و چتی ئەوهای لێ نییە. زانم مەقسەدام من ئەزە تو تێیگام بەس ها ئەوی تێنە ئێرە کە ئەچن هانگو هەو ڕۆی هاتنە خوتبەکە دی هندەکە دی دێن تبیە تو لێرە خوارنا خو بخۆی کە چۆیە تبیە تو ئێرە خاوین کەی. هەنەشیان شتوو بەخوای سبەینێ ئەمە هاتن پێشم گوتم لۆ نەوشوشتیە دەیگوت وەڵا بەس چارشەمان دەشۆین تەواو ئۆکو دەبی یعنی ئێستا چارشەمێ عایلەک دێ پێنجشەمێ عایلەک دەبی پاشیوان مووی بشورێ خاین کەی و نییە هیچ هیچ نەیشوشتبوو هیچ گەلەک پیس بوو. دەگا خوا. ئارێ وەڵا دەبی خاین. تو یەکە دی یەکە دی ببێ پیسە احتیمالە دووبارە نینەوە ئێرە. زۆر کەس هەیە تووشی حەساسیە دێ و نییە خراپە ئەوها. باشی حالت؟ سەرچاو بخێراتن. سەرچاوە حالتە؟ وەڵا ez باشم چاوان حالێنگۆ؟ الحمدلله مەش باشی نەکەنگۆ باش بن. سەرچاوە سپاس مەمنون ساغ بن. باشە ئەز وەی ئەنگۆی هاتینە سەفرێ و نیە؟ هاتینە سەفرە و سیاحە خۆشە کەجلکی کوردی؟ گەرمە گەرم. لا حول والله ئەو بۆ گەرمە دایکە؟ ماڵجی کراسی کوردیت کانی بەس ئەوڕۆ جیاواز من گول ئەوڕۆ جیاواز بیت. جوانێ ڕسم و نا نا جێ ئەو کراسی کوردی جوان نییە بەهارە کراسی کوردی جوانە ئەم هەرکینێ ڕاستە بەس یعنی هەندە جارێ هەی یعنی هەم جارێ کراسی کوردی هە جوان نییە. ئەوە عەکسی عالەمینە برا وەلا ئێرە بۆ جلکی کوردی نییە؟ جلکی کوردی هەمی جارێ کراسی کوردی کە بەس ما جارە نەکریێ. جارێک هەتێ بەدەوێ من. ئەو مشکلە بێجە. ئەرێ. ئەوڕۆ خواردنی نابوو؟ نا وەڵا من پاشی نیوەڕۆ هاتین. وەڵا؟ ئەرێ وەڵا. ئەم کۆڕە ڕاهاتین ئەوڕۆ پاش مەگوت پاش نیوەڕۆ بچین خۆشترە. دەکان لێرە بن؟ خودا تا درەنگ. هەتا پشتی شیوە بەلێ. گۆ نەخۆ لە سبیان هاتبی سەعات 6 هەستابی کار خۆت. نا وەڵا ئەم تەما هاتنیش نەبیم بەس ڕێک ئەوڕۆ. ئەز کو هاتن کو مادە بەتەمانە بوو چی ڕێکێر ئەنگۆ؟ بابێ من ما گوتە یەڵا یەڵا تەواو ئێدی هەر وەختێک بیت. بێ ئەمەوە گوتی ئەمە گوتی بێ ئیلا مە ببەی. نا زۆری نەبی بەس پچەکی بدلێ وژی بدلێ مەژی بی پچەک. ئەوە مادە بەدلی هەردوو لا. ئەرێ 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 وەڵا. دەستەکە ئەویش باس. ئەوەش هەوچی تۆ خدا نەکابوو. باشی؟ سەرچاوە. ئەوەلێتە؟ مەمنون سلامەت بە خێراتن. گوێ لە قسەی من بوو تازەتم گوتی؟ ئێ. ئێ. یجا بە جلکێت کوردی خودێ ڕاستی بیتن جلکێ کوردیە زۆر کەمە بۆ خۆ بەس دیا و ڕۆمە گودا فەرق بم دا جلکێت مودا بکەمێ. ڕاستە جوانە بۆ ئێرانە یعنی ڕاستە بۆ جوانە بۆ ئێرانە یعنی جلکێت کوردی هەموو وەختا هەیە جوانە چکە جلکێکی کلتوریە. بەس دیم گودا ڕ جودا بم چ جارە یعنی جلکێت مودا دەر نەکەوتیمە. یعنی هاوڕ یەکەم جارە. یعنی جلکێت مودا زۆر ناکەمە بەخۆ. ئیلا کوردی. فقط کوردی. بۆ خرجەوە کوردی. عەرەب خودێ. کوردی جوان. کوردی جوانترە ماقولترە. ئەرێ وەڵا دیکو. ئەڤە چی تووە؟ ئەڤە دوت ماما منە. دوت مامەی کو دوونە من گو خوشکات. نا وەڵا ماوەکی خوشکاینە. ئەرێ وەڵا بەلێ. ئەدیکو. تو بە توی چیتن؟ ڕەنگی من دەت. ڕەنگی تە دا. ئیجاز بخۆ بۆ عومرەی پیم ژی هەر تەواو نینە ئەز بۆ عومرەی ئەوە چەند جار ناوی خۆ بنووسم بۆ عومرەی من دەرنایەت و دەرنایەت هە بۆ محاش ژی من ناوی خۆ نووسم بەس یە من دەرنایەت. دەرنەهاتیە؟ ناولا. عین داواکاریات و چیە؟ وڵای داواکاریام ئەوەیە یان محاشم بۆم چێکەن یان منە پنێرنە عومرەی بەس من زیاتر پێ خۆشم پنێرنە عومرەی. ئیشاڵا لە ڕیا پایتەخت میدیا لایەنێ پەیوەندیداریان خێرخواز بهێنە سەرخەت. مرازە دلێوی حاسل کەن ئەبێتن مرازە منەوە بچمە عومرێ ئەها تەماشا بکەن کەم ئەندامیەوەی پێونە پێونە دایشتەکە هەستم بینەران و لەسەر کەم ئەندامیا خۆش یەک لە حەزێ و ئەوەیە بستە عومرێ ئیشاءاللە لە ڕێ پایتەخت میدیا منەوە گوت ئیشاءاللە نەک یەک 10 خێرخوازیش دەهێنە سەخەت و مرازە دلێت و دێ حاسل بی دێ چیا عومرێ. ئیشەڵا ئیشەڵا پشتیوان خوای گەورە ئەگەر ژی چۆم دێ بۆ هەنگۆ دوعا لار دکەم تایبەتی بۆتە. ئەرێ وەڵا ئەرێ خۆ دێ نابی من لەبیر کەم. وەڵاهی باس بچم دێکەم. ناوی منیش سارا لە عومرێ. ئەز زانم زانم ناوتە سارایە. ئێ بۆ من دوعا لەبیر نەکەی. هێ بەحەقی لا اله الا الله بچمە عومرەی ئەز دێ بۆتە دوعا کەم بەرامبەر بەردە ڕەشەکەی. حەقی لا اله الا الله ئیش دێ بۆ تو هەوڵ دەم کو بچی عومرێ. ئیشەڵا ئیشەڵا. ئیشەڵا ئیشەڵا ئیشەڵا. ئێ هاتوچۆ ناوێ ئێ هاتوچۆ ناوێ زەعیفە. ئەچومە دکتۆرش گوتم پارە پێ بۆ پیاوژی من ئەوە نەبی و. ئیمکانیەتت نەبوو؟ نا وەڵا. ئێ لە چی دی دکتۆر گوتی چی بی لە دەرەوە لە وڵی دەرەوە دەرەوە گوت ئێرە جی هەوە گو بەس گوتە دەرەوە باشترە. ئێ گوتی کە بچێ دەرەوە یعنی دی چی بی؟ ئا ئارێ وەڵا گوتە دێوانە بۆتە چێکەین ئەو چتۆکانەوانە ئەوێ تاتێ دەرێ. ها ئەبە یعنی بە کچکاتو بوو یانیش هەر ها؟ نا وەڵا ئەز بەر بیمەوە. بەر بوویەوە. ئارێ وەڵا. لە چی دی بەر بوویەوە کو بەر بوویەوە؟ وەڵا بە کچکاتی بەر بوومەوە. یعنی بە کچکاتی ئەنگو نەیتوانی عیلاجە چلی؟ عەرەبانێ عەرەبانێ. ئێ بە کچکاتی یعنی پێ نەیکردی عیلاجە چلی بکەن هەر کچکە بوو. بە ئەگەر نا. بەس یا ئەوەیان موهیمە کە ئەمە لە چیوێ هەی چێ بی ونیە؟ ئا. بەس ئیمکانیەت نییە. ئیمکانیەت نییە. ئیشاءاللە من وەش گۆتەوە. خۆ توێ ئیمکانیەتە کە بەحسی هۆژی کە ئەو هەر زۆرە زۆر تەواوە بەس ئەگە بێتن و هاناوە بێن خێرخواز بێت حکومەت بێت قانون بێت بێن بێن هاناوە بێن لبینەتەرەوە دعوە سەخت بەس ئیمکانیەت نییە. ئیشاءاللە یەکەم هەم بۆ عومرێ دووەمیش دێنە سەخەت و تو بەنە دەرەوە پێ تو چێ بیتن و چی هەر حێلە چی توش بتوانی بە درستی بێ مشکیلە بە پێی خۆ بڕۆ. ئیشەڵا ئیشەڵا. خۆ بەهیوی نەکەی ها. نا هەرێ وەڵی هەتا پێتر بێ ئەز ئەوە خودێ بەر نادەم ئەز هەچمە مزگەفتێ ژی. مزگەفتێ هەر. ئۆهۆ بینەران من کەسێک دیت کەسێکی خۆشەویستە ناو سۆشیاڵێ ئەویش هۆشمەندە هۆشمەند کوی وەزعێت و سەلامەت بی. حالێت و وەڵاهی ئەو سودفە ئەو سودفەیە جوان بوو. هۆشمەند ئەتوو لە live ا لە تیکتۆکی گەلەکی قسە زانی و قسە خفتن و باخۆ باخۆ بەس بۆ فەقیری. نا ئاخر لە live ئەگەر قسەی نەکەی خەڵکەکەت دەڕواتە دەرێ لە live ەکەی. زمانەکە توش بۆم قسە نەکە ئەیش دی چم. دەکەم دەکەم. خۆت بیا بکەی. ئێ هۆشمەند ماڵە تو لێرەیە؟ بەڵێ لە خەلیفانە. ئێ مایرە دی خەلیفان نیە؟ با. ئێ هۆشمەند. ئەتو بە چ خەریکی لە ماڵێ چیەکەی؟ ئێ وەڵای هەر دەخۆم و دەنووم و تیکتۆکەکەی دەکەم و سناپەکەی دەکەم. چ شۆڕش ناکەی؟ وەڵای پێشتر وەختەچی دوو سێ کوزە ئیشم کرد بەس دوایە وازم لێ هینا. بۆ چ وازت لێ هینا؟ وەڵای ئیدی هۆکاری خۆی هەبوو. دیاڵە دی درستە زب خۆش شۆل بکە شۆل تیک تۆک بک هەر تو نایە سناپەک هەر تو نایە. وەڵا خە تیک تۆک و سناپەکەش باشە شتەکی پێوە دێ. تەواو تەواو مهم شتەکە بێوە بێتن و حتا شۆلێک بۆ تو پەیدای بوو نییە؟ ئەی هۆشمەند ئەز لە live ێ ئەتوە بینم لە ڤیدیۆ ئەتوە بینم ئەتو شعرای بێ بۆ منیش نابێ هۆشمەند. بالە بۆ دەرێم. یاڵا ببێ هۆشمەند. ئێ شعرەکت لۆ برێم؟ بەس ئێکە خۆش تایبەت بی live و تشتی چیە بێ ئەمن ئاو نەوێن ها ئێکە تایبەت بی. جا هەر ئەوانە ئینوێم پێ نییە. کاتێک منداڵ بووم وام دەزانی تەنها ساردی زستان دەملەرزێنێت، بەڵام کە گەورە بووم ساردی دڵی ئازیزەکانم زۆر زیاتر منیان لەرزاند، بەڵکو منیان تەزاند. ئەوە چێوە لە تو چێوە لە دلی تو کردیە؟ چ برێم؟ ئەوە چێ دلی تو هۆ یعنی ها هۆ پەخامی و ئەبێ دلێ منیان ئازار دای و. وەڵا ئازیزانم. چی ئازیزان بزاوە چی کارە بۆ من؟ ئەدی بەخۆی قسەک نییە دەرێتن ئەوەی ئاز ئازیز پێت دەکەت دوژمنەکە پێت ناکا. هەنوکە ئەو ئازیز ئەوە تو بەحسەکەی لەناو ژیانە تو مایە ئان نا؟ ئەرێ وەڵا مایە ئەرێ وەڵا. خۆش من تو لە live ی شەبێ ئەزی ئاشقم وایە؟ نا وەڵا من ئاشق بابە ئەها ئاشقم بەس یەعنی یەک لایەنەیە. یەعنی ئەتوو ئەوی چیژە هەر هاگە لی نیە. ئا چیژەکەی ئاگا لێ نیە. ئێستا کو دێبی هۆشمەند کو دێبی. نا ئاخە عەزم لێ نیە پەیوەندیەکی ناحەڵاڵ لەگە کچەی بکەم عەزم لێیە کەنجی ویستم ژنی بینم پەیوەندیەکی حەڵاڵ بی. ئێ وەیە وەیە بەس دویەکە ئەو ڕازی نەبوو دویهکە وێ مێرد کرد. کێشە نیە کچەش کە پێیا دەبی. ئا موشکیلە نیە. ئەرێ وەڵا. ئێ هۆشمەند. هۆشمەند ئەتو چە جارە هاتێ بلۆک کردن؟ بلۆک بکرێم؟ ئەتو ها لە live ی قسای بێ عالەمێ ها ئەزە بینم ها خرت شتێ بینم هۆشمەند. بەرێ. ئا ئەزە بۆ من ببێ دێ. ئەرێ وەڵا بلۆک کرایمە. وەڵا. ئەرێ وەڵا. چێ هاتیە بلۆک کردن؟ وەڵایی لەلایەن ئافرەتەکی بڕەک یەعنی جلەکەی هەندەک نەشیاو بوو ئەمنیش گۆتم خۆت داپۆشە هەندەک قسەم کرد قسەکەی بە تەواوەتی نارێم لەوانەیە record یشتان دیتبی ئەوجە دوایە کە کچەکە لەسەر هەندێ زۆر توڕە بوو ئێستاکە ئەمنی بلۆک کردیە. یەعنی ئەتو نسحەت کرد توڕە بوو توی بلۆک کرد. ئا ئەمن گۆتم خۆت داپۆشە بەس بە نەوعەکی گۆتم نازانم record یشتان لەوانەیە دیتبی. وەلاهی نەهەق بوە یەعنی تو نسحەتە مە بکەی مە تبیا کەیف بێ و نیەت خودێ. وێ وەڵا. دەیگۆ چەند کەسی تکەش پێیان گۆ دەیگۆن گۆ چیشتان پێدایە ئەم ئەمن چ جۆرە جلەکی لەبەر دەکەم ئەگۆ پەیوەندیتان بە من دانەبی دەیگۆ خۆ ئەنگۆ باب و برای من نینە. ئێزە تو لێ گەڕێ تەداخول لە ژیانە کەس نەکا بخۆ یەعنی شۆرت بە ژیانە خۆ هەبیتن و. ئەرێ وەڵا بزەبت دەبی ئەوها بکەین ئەرێ وەڵا. وەڵا هۆشمەند بەسن دەکە لازم تو عێدزە بم عێدزم موچین دەکە لاتەگە هەندەکەوە دەرەکەوی. ئێ ئاخر هەندەکەنە یەعنی سێ چار live یان لەگە دەکەم و عەیبیان نیە لە ناکاو لە live ە چی شتە چی دەکەن. ئەرێ وەلا ئەس پێ عێدزە بم ها وە نەکەیەوە دووبار نەبی تو دەگە خڕە live ی نەکە تەگەوان ناخەوە یەعنی یە ئستا هەل بیتن یە باش بیتن. ئێ وێ وەڵا بزەبت. ئێ هۆشمەند ئەتوو ها ئەتوو ئەبێ ئەز نسحەتە عالەمێ کەم ونیە ئاها ئەیش دە نسحەتە چ لە برا خۆکەم هۆشمەند بخۆ ئیش بکە هۆشمەند پەهویە سناپ و تیک تۆک و ئەو شتانە نەبە خۆ ژیان ڕۆژەک و دونیە سبە دوز بەس تیک تۆک و سناپیش نامینن هۆشمەند. ئەخر لە خەلیفانێ ئیش زۆر کەم ئەگە ئیشیش هەبی ڕۆژێ بە پێنج هەزاری ئەمنیش سبەینێ تە ئێوارێ گوناح نیە بە پێنج هەزاری ئیش کەم. وەڵڵاه گوناحەیەکی وچی تو ئەو کەشخەیە بچی بە 5000 ئیش کەم. ئەرێ وەڵا لەکن ماری خۆمان ئیشی خەسلی هەبوو نەم کرد بە 5000ی بوو نەم کرد. ئەوە بۆ تو بە پێنجا ئەوە کە نانا خۆ بۆ یە دیکە ئیحتیمالە زۆر بیتن. نانا بەخۆی بە عام وێ لە خەلیفانێ ئیش پارەی زۆر کم دەدەن. ئێ لە تو ئیشی هەڕە هەڕە چ ئیش و ئیشت کردی یەعنی لە ژیانا خۆ. وەڵایی ئیشی خەسلم کردیە لەگە ئیشی عەمەلاتی و لەگە ئیشی ئەمەزۆنی. عەمەلاتی گەل ئەکە پە زەحمەت. بەس عەمەلاتیە حەل عام حەمەلاتیەکەم زوو واز دێینا ڕۆژەک لەسە ئیشێک قەلبم تێکچوو ئەمیش گۆتم ئۆ بەمن ناکرێ ڕاست وازم لێ هین. نگەڕە ئەز تو عەمەلێ نەکەی تو خەسلێ نەکەی تو دێ چ شۆل کەی. ئەخە لە خەسلەکەی ئەمن و گەنجەکی خەلیفانێ لە خەسلەکەی بووین ئەوی سێ نەفەریتکیان لۆ هاتن بە هەیکەل بوون و دەستیان سەریع بوو لە ئیشەکەی گۆتیان ئەمێیان لادا چونکە ئەمە هەندە خاو خلیسک بووین ئێجە ئیشی خەسلیش بە خۆی دەبی دەست سەریع بی وەڵا ئەمەی لادا و سێ نەفەرە نوێیەکەی وەرگرت. فەقیری بخۆشێ بی خاو خلیسک بووین. ئەی هۆشمەند ئەی هۆشمەند. هۆشمان خۆشحاڵ بی کو ئەمن دیت هۆشمان. ئەرێ وەڵا خۆشحاڵ بووم. ئەرێ وەڵا زۆر خۆشحاڵ بووم. ئەمن ئەتو ئەناسی ئەتوش ئەمن ئەناسی ئان نا؟ ئاندەک جا ڤیدیۆکانتم دەکەویتە پێش پێش چاوی وەختی دەچی ئەو گوندانە مقابەلەی خەڵکی دەکەی. نهما مەژنێکی بی من گەلەک پێش و ژاواندی باو و برا نابن خودی جڤاک دکە گۆرێ بساغی. بینەران لێرەش گەیشتینە کۆتایە بەرنامەێ خۆ. ئەنگۆ ئەو سروشت و دیمەنێ جوانێ هاوینەهەوارێ ئامۆزا دیت لە قەزا خەلیفانێ. هەتا بەرنامەیەکە دی و جێکە دی گەشتیاری هەر بمینن. کوردستان هەر ئاڤەدان. ئەوەش دەستێ دلکەوێ.